پەنا ئەگرم بە خوای گەورە بەیانی دوو بەیانی چی ئەکەن لەو دەشتە؟ ئەوەی خوا پێی خۆش بێ نایکەن. پەنا ئەگرم بە خوای گەورە لەچک فڕێتە باوی لەچک نەما تەواو نەورۆزە. جەژنی کاورەکان و کافرەکان و نازانم کێ هەمووی لەچک فڕێدە. ڕۆژێ بۆ سەری ساڵ، ڕۆژێ نازانم بۆچی، ڕۆژێکیش بۆ نەورۆز. بۆ جەژنی ئاگرپەرستەکانە دەبێ لەچکەکەی فڕێدا باجی. دادە دەبێ لەچکەکەی فڕێ بدات. ئیتر چاوەڕێی باران دەکەی، چاوەڕێی سەوزایی جوان دەکەی. بزانە بەیانی دوو بەیانی بە هەزارەها لەچک بەسەر هەمووی لەچکەکەی فڕێ نەداوە. خوای گەورە غیرەت غیرەت بە کەس و کارەکەی بە پیاوەکانیان ببەخشێ و ئیمان و تەقواش بە خۆیان بەو ئافرەتانە ببەخشێت. بۆیە سپاسی خوا بکە لەسەر ناز و نیعمەتەکانی، بە ناشکوری کردن لای خوا بەرز نابیتەوە. ئەوە دڵخۆشی نییە ئەو سەفرەی کە تۆ ژنەکە سافیرە دەکەی خوا بە عیبادەت و چاکە بۆت نانووسێ.